در پیش رو بیسن انا روش ویدیو کوا ام ویدیو ایسا لکه اتشی جواز جیده و ایسا که آجو من هشتی بینیه طبعا چنالی دوم دهن و هاریم با او کسانی که در حد بلایی وکانی من دکن چکا من زور لایی دکن و با بلام دهن و بسیارکانی او خوششویست او سبسکرایبی کنالی دوم کردین که در دیسکریبیشون لکو یکم کومندان روا حتی او کنال کنه که بازه سبسکرایب او نتوارم لایف کم و توی یستا یوتیوب خوبه ایلیتوه با او کسانی که نصارن باید بایدم سابسکرایبی کنال کب کم بگه به هزار سابسکرایب باید لایف لکنال دیدم کم و سپاستانه کم سلای خواهدانه به عزیزان لفیدوی امرو مانده دوباره هات مولای خوششویستان لفیدوی چی گرنگو فیدوی چی تاروان نکره و زور کس تاروانی افیدوی نکر که بلای کم و امی برای دیدون بایدی زخمو دول باشترین موبایل کانی سالی 2019 امیش آیفون 11 پرو ماکر لده جی وان پلاس 7T پرو ایوه در مکستانی که سری او ویدیو دکن ایتر اشنا بن با موبایی دیتر نکتر آیفون و گالاکسی بد پیش روی بیتن او روشی ویدیو که ایوه درم لایچی ویدیو که سابسکرایبی کنان اگر لبینه تو اگر سابسکرایب کرد و ایوه درم زنگوله تنیش سابسکرایب که اون که بی که با اول با ایکم ویدیو یکم بلاک کرد و با اگر داری با توی خوش روی سیج بد لینچی پیدا کم نه دیسکریبشن دانه و لینچی اکاونتی اینستاگرام نه دیسکریپشن دانه اولین چی گروپ کاش نه فیسبوک که هر بنایی کرد دوت کم یه بدرم جوینی گروپ کاپ کن نه دیسکریپشن دانه و چنالی تلگرام دانه یه بدرم تا جوینی کانال کاپ کن لینکی له کامنت دان دریا سپاس نه کم با اوی که براسی پشگیری ویدیو کم کرد اگر ویدیو شیر کن بله هر کان تان سپاس نه کم بگو رکنی کانال که زور من نمی آبگیم بده هزار سابسکرایب زایم دوی ام ویدیو نه کیم بده هزار سابسکرایب ای بدرم تا وقتی ویدیو که سری کن بعد دو دیش نکنیم با افتر نارش ویدیو کار طبعا سرت آدم اما آیفون 11 پرو ماکس و اماش آیفون بودن وان پلاس 7T پرو لسرت از اما برای اول دیشی ورد برای اول دیشی باج نوانی هر دو موبایل که دکم زنی کامی باشتره پیوادارم هیچ کسی زویر نبی شتا کامل لگیرفانی خوم داری نهانم هم او تایمون دیران دارین که لرین کمپانیا کانو و تراو کمپانیا وان پلاس و کمپانیا اپل سرت با آیفون 11 پرو ماکس و دست پیده کنی و سرت برای اول دیلاشه اندکین آیفون 11 پرو ماکس کشکی 226 گرامه و موبایل که دو پیشوی لشوشه پیگه اتا بلام شوشه دو شوی چی تایبتی هیا زور هز نکی که شوشه بید بلام با پی قصه اپا پیر رخترین شوشه لجیهان که با موبایل بکارات بید بلا اوی که گیرین گلی موبایل بکارات و امیش IP68 ده بلام IP68 ده موبایل دیواست ده باتت شد او موبایل اتوانی حتا و کتوار چوار متر لقلای او حتی اگه سی خلک برگه بگیرید که اوش براستی دریشتری ماوی برگه گرتنی هیا لطوای همو موبایل که این ترکی یه سل بازار که بردسته او در باری لاشه آیفون 11 پرو ماکس بابین سر وان پلاس 7T پرو در وان پلاس 7T پرو سرتا کشکی 206 گرامه و دو پیشوی لشوش پیگاتو پارزری شوشه دوای موبایل که گوره لگلاسی 15 و موبایل که بداخو خواهنی هیچ IP نیه و موبایل که دجا او بلام دجا او چی چون با من خود تو شانسی خود لانه یه هنده درب کرده نو او لانه نیش حد بیخیده نو او کهشه نمی بلام لانه شد هن جایوه های بسته و حتی موبایل که بفرمی بخصی کمپانیا بلان دجا او نیه پیش روی که بین اوی که کمیان بارتر ایسا آیفون 11 پرو ماکس لکنجوستان بردستا لکوتای نرخه تان که دلم اون پلاسی 7T پروش لو معانه بردست ده بیو نرخشی لکوتایی پیتانو کندن خیلی دورو بری چنده بی لروی لاشا و ببی هیچ گمان ایک آیفون 11 پرو ماکس زودور بالا دست دره هم نروی رقی شاش شوشکی و هم نروی اوی که موبایلک دجا او لقولای چوار متر او زودور بالاستی کاری گرده بی با موبایل لروی لاشا و کامی براوی آیفون 11 پرو ماکس براوی بابی تینا سر شاشا که براستی امش خالی چی یک زهر گرنگا شاشر استا بوتا بشه چی گرنگ که زوربه و کسانی که موبایل بکردین حسین لاویه که موبایل کن شاشه جوان بید سرطه لآیفون 11 پرو ماکس رو دست بده آیفون 11 پرو ماکس دوری شاشه که سوپر ریتینا ایکس دی آر این دی شاشه که 6.5 اینجا کوالیتی شاشه موبایل که 1232 با 2688 پیکسل و خوانی 458 پی پی آیه بلام اوی گرین گلا موبایل که بکاره تو اویش دولبی ویژن و ایتر بابلین 120 هرتز تاش سینسی که واش همون موبایل کن خوانه 120 هرتزن بلام اوی که گرین گلا موبایل بکاره تو امیش چیه
بە پێی قسەی هەنێکە کوستانی کە تاکنەوەیان بۆ شاشەی مۆبایلەکە کردو کە دەڵێن ڕووناکتنی شاشەی مۆبایلەکانی لە جیهان دەکە ڕکابری دەکە لەگەڵ نۆکی دی پلاس کە مۆبایل بەڕاستی پێویستە شاشەکەی زۆر زۆر ڕووناک بێت بۆ یەکە لە تۆ دەچێت دەرەوە تیشتی ڕۆژە مۆبایلەکەدا بە ناڕەحەتی سەیری شتەکان نەکەی کە بەڕاستی زۆر خەڵک زۆر حەزی پێ مۆبایلەکەی لە کاتی تیشتی ڕۆژ ڕووناکی زۆرتر بێت بۆ یەکە بەتەواوی سەیری شتەکان بکە و لێی تێک نەچێت بەڵام دەربارەی شاشەی ئۆن پلەس هەفتی تی پرۆ ئۆن پلەس هەفتی تی پرۆ دۆری شاشەکەی فلوید ئەمۆلیدا قەبارەی شاشەی مۆبایلەکە 6.67 ئینجا و کوالیتی شاشەی مۆبایلەکە 1440 بە 3120 پیکسل لەوە خاوەنی 518 پی پی ئایە و شاشەکەی بەگورە لە گلاسی پێنتا پۆشراوەکە وەش مادەیەکی ڕەقە بەڵام ئەی ئایفۆنی 11 پرۆ ماکس ڕەختر و بەرگەگری زیاترە ئەوەی لێرە خاڵی یەکلاکەرەوەی بۆی کە شاشەی ون پلەس هەفتی تی باشتر بە لە باڵێن 11 پرۆ ماکسە دوو شتە یەکەم شت کوالیتی شاشەکەی تەمام بۆ کوالیتی ون پلەسی هەوتی تی پرۆ 2K بەڵامی ئایفۆنی 11 پرۆ ماکس لە نێوانی فول ئێچ دی و لە نێوانی 2K واتە لە ڕووی پیکسڵەوە ون پلەسی هەفتی تی پرۆ پیکسڵەکەی زیاترە مۆبایلەکە شاشەی جوانترە بەڵام خاڵی یەکلاکەرەوەی تاو تاو ئەویش 90 هێرتز ریفرێش ڕەیت ئەوە ژوا دەکا کامە باشتر بێت ون پلەس هەفتی تی پرۆ لە ڕووی شاشەوە باشترە لە ئایفۆنی 11 پرۆ ماکس ئێستا گرنگترین بەش ئەویش پلاتفۆرمە ئایا کامەی باشترە تەوانە سەرەتادا ئایفۆنی 11 پرۆ ماکس کە تۆ لە پاکەتە دیشتنی iOS-ی 13 لەسەر جێگیر کراوە بەڵام چیپی مۆبایلەکە i13 حەوت نانۆمەتری پلەسە کە بەڕاستی ئەوەش وای کردووە کە مۆبایلەکە بە بەهێزترین و خێراترین مۆبایلی جیهان دابنرێت چونکە زۆربەی کەسەکان سەرەتە دەیاون سنابراگۆنی 855 پلەس باشترە وەکو دوێنش لە ڤیدیۆکەی دوێنێ کە باسی ئایفۆنی SE دووەم کە لەگەڵ سەیتان نەکردووە ئەوە لینکی لە دیسکریپشن دانراوە زۆربەی ئەو کەسان دەیانوت بەڕاستی سنابدراگۆنی 855 پلەس باشترە لە i13 بەڵام کە تاکنەوەی زۆریان بۆ کردو تاکنەوەی ڕێندەر و با بڵێن تاکنەوەی SPTSCG و ئەو شتانە i13 خێراتر کارەکانی خۆی تەواو دەکات لە سنابدراگۆنی 855 پلەس دەربارەی پلاتفۆرمی ون پلەسی هەفتی تی پرۆ ئەویش کە تۆ لە پاکەدا دەیشتێنی ئەندرۆیدی دەی لەسەر دیشکراوە لەسەر ڕووگاری ئۆکسین OS-ی ڤێرژنی دێم یاخود نەوەی دێم و مۆبایلەکە چیپەکەی سنابدراگۆنی 855 پلەسە تەمان سەرەتا هەردوو مۆبایلەکە زۆر بەهێزن هەردوو مۆبایلەکە یەکێکن لە باشترین و خێراترین و بەهێزترین مۆبایلەکان لە ساڵی 2019 بەڵام هەردەبێ ئێستا یەکێک لەوانە باشتر بێت لە ڕووی پلاتفۆرم و بێگومان نەک بە بێگومان یعنی تا ڕادەیەک ئایفۆنی 11 پرۆ ماکس خێراترە لە ون پلەسی هەفتی تی پرۆ ئەویش لە ڕووی چێ زیاتر لە ڕووی یاریکردنەوە و زیاتر لە ڕووی ئەوەی کە ئەگەر بێت و زۆر ئەپ تاقیکەیتەوە تە زۆر بەرنامە بکەیتەوە بۆ منە بچی لە فێج بێتە دەرۆ ڕاستەخۆ بچی پەبجی بکەیت لە پەبجی بڕۆ تۆ ڕاستەخۆ فۆرتنایت کەی لە فۆرتنایت ڕاستەخۆ بچی یوتیوبەوە ئەوە ئەو کار هەستەک ئەنی با بڵێن جیاواجەکەت بۆ دەردەکەوێت نەک تۆ بچی بەرنامە تاقیکەیتەوە لەوانەی ون پلەسی هەفتی تی پرۆ خێراتر بێت بۆیە لە ڕووی بەراوردی چیپەکانەوە ئەوە ئایفۆنی 11 پرۆ ماکس تا ڕادەیەکی کەم باشترە لە ون پلەسی هەفتی تی پرۆ ئێستا بەشی داهاتوومان بیرگێ بەگشتی سەرەتا هەردوو مۆبایلەکە بیرگێ دەرشیان بەرز ناگرێتەوە واتە میمۆری ناو ئایفۆنی 11 پرۆ ماکس سێ دۆر بیرگەی ناوەشی بەردەستە 64 گیگابایت 256 گیگابایت 512 گیگابایت و یەک زۆر ڕامیشی بەردەستە تەنها ڕامی 4 گیگابایت لەولاوە ون پلەسی هەفتی تی پرۆ وەکو وتم کە بیرگەی ناوەشی بیرگەی دەرەکی بەرز ناکرێتەوە واتە میمۆری ناخوە یەک دۆر بیرگەی ناوەشی بەردەستە تەنها بە 256 گیگابایت و یەک زۆر ڕامیشی هەیە تەنها ڕامی 8 بەڵام جۆری مەکلارنەکەی کە جۆرێکی تایبەتە ئەو 12 گیگابایت ڕامیشی هەیە بەڵام ئێستا باسی دۆرە ئاسایەکەی دەکەم دۆرە مەکلارنەکە هیچ فەرقێکی نیە بەس دیزاینەکەی لەسەر شکلی سەیارەی مەکلارنە لەگەڵ ڕامی 12 گیگابایت چنان هیچ شتێکی فەرق نیە وەکو وەکی ترە لە ڕووی بیرگەوە بەڕاستی ئەومان بیر نەستێت ون پلەسی هەفتی تی پرۆ UFS-ی ڤێژنی سێم لە خۆ دەگەینەوەی سێم کە ئەوە بەڕاستی وا لە مۆبایلەکە دەکەی خێراتر بێت لە مۆبایلەکە UFS-ی ڤێژنی دووەم لە خۆ بگرێت بۆ سەیڤکردنی فایلە بۆ ئەوەیە کە تۆ فایلێک لە مۆبایلەکە تۆ سەیڤی با بڵێن لاپتۆپەکەت بکەی بۆ ئەو شتانە زۆر کاریگەری بۆ لۆدی یاریش کاریگەری هەیە بۆیە لە ڕووی بیرگەوە بەڕاستی من ون پلەسی هەفتی تی پرۆم پێ باشترە چونکە UFS-ی ڤێژنی سێ هەیە بەڵام ئایفۆنی 11 پرۆ ماکس ڤێژنی دووە
ئێستا گرنگترین بەش هەمووتان چاوا ڕۆین دەکەن کامێرای ئەودی مۆبایلە کامی بارس تەمان لەسەر دەدا ئایفۆنی یازی پرۆ ماکس سێ کامێرە لە دواوە لە خۆ دەدەێت 12 مگاپیکسڵ 12 مگاپیکسڵ 12 مگاپیکسڵ وە کامێرای ستیلفیشی 12 مگاپیکسڵ بەڵام وان پلەسی 7 تی پرۆ ئەویش سێ کامێرە لە دواوە لە خۆ دەدەێت 16 مگاپیکسڵ 8 مگاپیکسڵ 16 مگاپیکسڵ کامێرای ستیلفیشی 16 مگاپیکسڵ سەرەتا بامزوو شتێکتان پێوڵم کرد مگاپیکسل چەندێک زیاتر بێت ئەوە نیە بڵێت تۆ کامێرەی مۆبایلەکەی من جوانترە نەخیر ئەوە نیە قەباری پیکسلەکە گرنگە سێنسەرەکە گرنگەتەوە ناشتە هەموو گرنگن لە کامێرە بەس دوێنێ بڵێ مۆبایلەکەم 16 مگاپیکسڵ تاوە ئیتر تاوە 8 دەکەن لە هەمووان بارترە نە شەر نیە مۆبایلێکی 64 مگاپیکسڵ بێت کامێرەکەی لە 12 مگاپیکسڵی بارتر بێت ئەوە شەر نیە برام یوەدارم ئاگادار بن لە ڕووی کامێرە تەوان سەرەتا لە ڕووی ڤیدیۆوە ئەوە هەشخوگومانی تێدانیە هە لێرەوە ئایفۆنی 11 پرۆ ماکس زۆر باشترە ڕووی ڤیدیۆ تۆمارکردن چلە ڤیدیۆ تۆمارکردنی دواوە چلە سێلفیەکەی تەوان لە سێلفیەکەی بە 4K تەسویر دەکات ئایفۆنی 11 پرۆ ماکس بە 4K 60 FPS تەسویر دەکات 4K 60 FPS وان پلەسی 7 تی پرۆ هەتا ئێستا لە فول ئیچ دی سی ئێف پی دۆستەوە هەتا لە ڕووی سێلفیەوە بە هیچ گومانێک و ئایفۆنی 11 پرۆ ماکس باشترە بەڵام لە ڕووی دواوە تەوان لە ڕووی دواوە وان پلەسی 7 تی پرۆ دۆخێکی بەناوی دۆخی ماکرۆ لێنز ماکرۆ لێنز چییە ئەو زیاتر بۆ ئەو فۆتۆگرافەرانە دەشێت کە بەڵێن زۆر ئەگەر کەسی حەزی بە کاری فۆتۆگرافی بۆ ئەو کەسە زۆر باشە بۆنە ئەم گوڵە ئەگەر بینی کامێرای وان پلەسی 7 تی پرۆ کە دەیخێتە سەر دۆخی ماکرۆ لێنز چەندی نزیشکەیتەوە فۆکس دەکات هە فۆکس دەکات واتە گوڵەکە بە شێوەیەکی جوانتر دەردەخات زۆر زۆر جوان دەری دەخات بەڵام ئایفۆنی 11 پرۆ ماکس ئەو تایبەتمەندیی نییە ئەگەر تۆزێک نزیشی بکەیتەوە تەلخی دەکات گوڵەکە تەلق دەکات بەڵام لەبەرەوەی وان پلەسی 7 تی پرۆ دۆخی ماکرۆ لێنزی هەیە ئەوە دوێنییەکی جوانت پێدەبەخشێ ئەگەر بێت و کامێرەکە نزیشی بکەیتەوە لەو تەنەی کە تۆ وێنێ پێ بگری بەڵام بەگشتی بەڕاستی هەتا ئێستا ئایفۆنی 11 پرۆ ماکس تایخنەوەی دیێکسۆمارچی بۆ نەکراوە بەڵام بەبێ گومانی بۆ تایخنەوەی کە بۆی کراوە تا ڕادەیەک ئایفۆنی 11 پرۆ ماکس لە کامێرە باشترە لە وان پلەسی 7 تی پرۆ ئێستا شوێنی هیتفۆن و لایانی ساوند و شتیوە تەبەن هەردوو مۆبایلەکە ستێریۆن واتە لە هەردوو لە دەنگیان دێت لە ڕووی سەما و سپیکەر و ئەو شتانە بەڵام هەردوو مۆبایلەکە شوێنی هیتفۆنیان لابراوە شوێنی هیتفۆنیان نەماوە و هەردوو مۆبایلەکەش دۆڵبی ئەتمۆس لەخۆ دەگرت واتە بۆ لایانی ساوند کێشەیان یان زۆر باش ئێستا دوو بەشماوە بەش یەکەمیان لایانی پارێزرایی بەشی دووەمیشیان پاتری بۆ لایانی پارێزراوی ئایفۆنی 11 پرۆ ماکس فەیس ئای دی لەخۆ دەگرێ و وان پلەسی 7 تی پرۆش ئەڵتراسۆنی ببورن پەنجە مۆری سەر شاشەی دۆری ئۆپتیکال لەخۆ دەگرێت ئێستا کامەیان باشترە تەبعاً لەسەرەتادا ئایفۆنی 11 پرۆ ماکس فەیس ئای دیەکەی خێراتر کراوە لە ئایفۆنی ئێکسێز ماکسیش واتە فەیس ئای دی ئایفۆنی 11 پرۆ ماکس خێراترە لە ئایفۆنی ئێکسێز ماکس و لەو لاشەوە وان پلەس 7 تی پرۆ پەنجە مۆرێکی سەر شاشەی زۆر خێرایە ئێستا لە جیهانی مۆبایل چی باوە پەنجە مۆری سەر شاشە باوترە بەڵام ئێستا لە نێوان ئەم دووانە کامەی خۆشترە بۆ بەکارهێنان پەنجە مۆری سەر شاشە خۆشترە بەڵام کامەی پارێزراوترە فەیس ئای دیەکە پارێزراوترە لەبەرەوەی فەیس ئای دیەکەس باوەڕ هەستەوەری زیاتریان بۆ بەکارهێناوە با بڵێن سکانی دەمارەکان و لۆچەکانی دەموچاوت و تەرتیبات و ئەو شتانە هەمووی دەکات بەڵام بۆ خۆشی بەکارهێنان و بۆ خێرایی کردنەوەکە ئەوە وان پلەسی 7 تی پرۆ بۆ لایانی کردنەوەی مۆبایل قفڵی مۆبایلەکەی خێراتر دەبێتەوە بەڵام ئایفۆنی 11 پرۆ ماکس بۆ زیاتر با بڵێن بۆ ئەوەی کە تۆ کە مۆبایلەکە دەکەیتەوە کامەی زیاتر بۆ لایانی پارێزراوی باشتر بێت ئایفۆنی 11 پرۆ ماکس باشترە لە کۆتاییدا پاتری تەمان سەرەتە کاکە جیان بە هەڵە دامەڕۆن پاتری ئایفۆنی 11 پرۆ ماکس 3969 میلی ئەمپێرە و پاتری وان پلەسی 7 تی پرۆ 4085 میلی ئەمپێر ئەو کەسانی کە واتی گەیشتن وەکو پێشتر ئێستا ڕاستەوخۆ دەڵێن کە واتە پاتری ئایفۆنی پاتری وان پلەسی 7 تی پرۆ باشترە چونکەوە بابڵێن نزیکی 90 میلی ئەمپێر زیاترە نازیاتریش تەقریبی 101 میلی ئەمپێر زیاترە وان پلەس 7 تی پرۆ بەڵام ئەوە گرنگ نییە لەبەر ئەوەی ئێستا بۆ نمونە سامسونگ گالاکسی نۆت دێ پلەس پاتێکی 4300 میلی ئەمپێرە هوای مەتی سی پرۆ پاتێگەی 4500 میلی ئەمپێر بەڵام ئایفۆن پاتێگەی 3969 میلی ئەمپێر کرا بڵێ 4000 کا کەتی پاتری ئایفۆنی 11 پرۆ ماکس باشترە لە هەموو مۆبایلەکانی تر جگە لە ئەیسوس نەبێ ئەیسوس تەواتە بەیاری بوێ دەبێ پاتێگەی ئەوە باش بێت هۆکاری چی ئایفۆنی 11 پرۆ ماکس پاتێگەی ئەوە نەباشە چیپەکەیەتی
چوار کۆریان زیاد کردو بۆ چیپەکەی، ئەوەش وای کردوکە چیپەکە زۆر کاریگەری لەسەر پاتری مۆبایلەکە بێت، زۆر وزە لە پاتری مۆبایلەکە سرف ناکە، کە زۆر وزەی لە سرف ناکە، ئەو پاتری مۆبایلەکە باشتر دەبێت. بۆیە بۆ پاتری ئایفۆنی 11 پرۆ ماکس باشترە، بەڵام بۆ هێزی شانکەرەوە وان پلەسی 7 تی پرۆ باشتر لە بەرسی لەبەر ئەوی ئایفۆنی 11 پرۆ ماکس هێزی شانکەرەوەی 15 واتە، بەڵام وان پلەسی 7 تی پرۆ 30 واتە و 30 واتەکەی خێراتریشە لە وان پلەسی 7 پرۆی ئاسایی. بۆیە ئایفۆنی 11 پرۆ ماکس بۆ هێزی پاتێکە باشترە، بەڵام وان پلەسی 7 تی پرۆ بۆ هێزی شانکەرەوە واتە لە سفرەوە زووتر بگاتە 100، وان پلەسی 7 تی پرۆ باشترە. لە کۆتاییدا کامل مۆبایل بۆ تۆ گونجاوترە. تەبان ئەگەر پارەیەکی زۆر زۆرت هەبوو ئایفۆنی 11 پرۆ ماکس بکری باشترە، چونکە پەیوەری باشترین مۆبایل هیچ پەیوەندێکی بە پارەوە نییە. ئەوە حەقی نییە مۆبایلەکە ببیستە بە 30 بە چلە ئەلمیم کامەی باشترە، ئەوە دەخۆلێرەیە. ئایفۆنی 11 پرۆ ماکس نرخی 1400 دلار بەرەو سەروێ، هەتا وەکو 20 زۆراکە نزیکی 20 زۆراکەش دەچێت. وان پلەسی 7 تی پرۆ لەوانەیە لەو مانگەیان تەقریبی 20 ڕۆژ 15 ڕۆژ دەبێتە کوردستان، نرخی لەوانەیە 750 دلار بۆ 800 دلار بێت. نرخێکی زۆریان فەرقە لەوری تایمەندیشەوە، ئەو فەرقە زۆریان نییە، بەڵام لە کۆتاییدا ئەتوانین بڵێن ئایفۆنی 11 پرۆ ماکس باشترە لە وان پلەس 7 تی پرۆ، جگە لە لایانی شاشە و هێزی شانکەرەوە نەبێت. هەتا وەکو ڤیدیۆیشتر، ئەسلامو عەلەیکوم و ڕەحمەتوڵاهی و بەرەکاتوو.